او رزامندیش هر والا پوشایو نهاتوا بلکو او خزمت گزاری و پروژه زورو زوندی لسردنی دکتور داجه بجه کراوا باشترین بلگو گواهی او بوچونه اولاتیانی کرکوک دکتور نزمدین کریم پارزگاری کرکوکو اندامی مکتبی سیاسی چتین اجتماعی کردستان بەشیاوترین کەس دەزانن بۆ سەرپەرشتیکردنی هەر لیستێک کە بەشداری هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق بکات هاوڵاتیان دەڵێن ئەو کۆدەنجیە لە خۆڕایی نیە و لەوە سەرچاوەی گرتووە کە دکتۆر نەزمەدین کەریم خزمەتی گەورەی پارێزگاکەی کردووە و بڕیارە بوێرەکانی و ئەو شەڕانەی لە پێناو کەرکووک و دانیشتوانەکەی لەگەڵ حکومەت و وەزارەتەکانی عێراق دەیکات سەلمێنەر ئەو ڕاستیەن کە دکتۆر نەزمەدین کەریم ئەو پزیشکەیە گرفت و برینی لە مێژینەی دڵ و دەرونی کەرکووچەکان ساڕێژ دەکات دکتۆر نەزمەدین لە شتەکە ئەزانێ پێمان زۆر باشە ئەو سەرپەرشتی وەزعەکەمان بۆکاو ئەوە تا شارەکە بە چاوخۆ دەبینی کا کە ماشەڵا لە گەشەیەکی زۆر جوانایە لەوە زیاتر چیمان وێ دکتۆر نەزمەدین هاتە ئەم کەرکووکە هەموو شتێکی بۆ ئەم کەرکووکە کردووە بە جەدەوبانەوەیە و بە ئاو و بە کارەبایە يعني خزمتي أم كركوكي بزيادة وكردوها بالنسبة للرهي منه وكاق نزمدين شاني برسرشي هي نك يعني بس لسيش يعني بو سروكايتي أو تي كاق نزمدين بو تا محافظي كركوك براتي إيشو كاركي زور بياواني كرو زور بجيبا جي كرو إيشو زور بياواني دكتور نزمدين شايسي أوي لوش زور زياترة وتندين بوستي زياترة شي بيدراو بلام لبر ضروريتي بو شاري كركوكو برنگاربو نوي همو أو أگراني كروبروي كركوكا بيتو بەڕێز پارێزگاری کەرکووک کاک دکتۆر نەزمەدین هەموو ئەوانەی ڕەت کردەوە و لە کەناڵەکەی ئێوەش و لە چەندین کەناڵی ترەوە ئەوەی ڕاگەیاندووە کە کەرکووک لای ئەو لە هەموو شوێنێک و لە هەموو پۆست و پلۆپایەک مهمترە پێم باشە دکتۆر نەزمەدین پیاوێکی چاک و ئیشکەرە و بە هەموو شتێک قابلیەتی و پێشمان خۆشە هەموو حزبەکان لە کەرکووک بە یەک لیست و بە یەک دەنگ دەن لەبەر ئەوەی حزبایەتی نەکەن کوردایەتی بکەین یەکلیستی کورد لە کەرکووک بۆ ئەوە بوو بڕیاری سیاسی لە شارەکە یەک بخرێت و بەرژەوەندە باڵەکانی کوردستانیان بخرێنە سەروی بەرژەوەندە حزبی و تایبەتیەکانەوە بۆیە بەڕای زۆربەی هاوڵاتیان چوونە دەرەوەی هەر لایەنێک لە لیستی کەرکووکی کوردستانی بە هەر بیان و هۆکارێک دەچێتە چوارچێوەی خزمەتکردنی ئەو لایەنانەی هەوڵ بۆ پەرتەوازەکردنی کورد دەدەن هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک کەمێک لە بەوبەر کەناڵی ئاسمانی کورسات چەند وێنەیەکی نوێی سەرۆکمام جەلالی بڵاو کردەوە کە ئەمە بەشێک لەم وێنانێ